ریفراندوم لە هەرێمی کوردستان و دوایین گۆڕانکاریە سیاسیە پێشبینی کراوەکان لە ستودیۆی هەواڵ میوانداری بەڕێز شوان هەورامی چاودێری سیاسیمان کردووە. مامۆستا سڵاو لێبێت و سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان لە ستودیۆ. سپاس بۆ ئێوەش. سڵاو لە بینەرانی خۆشەویست. وەکو چاودێرێکی سیاسی، خوێندنەوەتان چییە بۆ دوایین گۆڕانکاریەکانی ئەنجامدانی ریفراندۆمەکەی هەرێمی کوردستان کە بڕیارە سبەی ئەنجام بدرێت؟ بە ناوی خوای بەخشندە و مهرەبان، بەڕاستی ئەوەی کە لە هەرێمی کوردستانە ئەکرێ پێم وان نییە کە لە هیچ وڵاتێکی دنیایە ڕیفراندۆمی لەو شێوەیە کرابێت و چاوەڕێی ئەنجامی لێکرابێت. ئێمە چەند نمونەیەکمان هەیە بۆ ئەنجامدانی ڕیفراندۆم، بۆ نمونە ئێریتریا، باشووری سودان، تەیموری خۆرهەڵات، کۆسۆڤۆ، هەموو ئەم وڵاتانە لەژێر چاودێری نەتەوە یەکگرتوەکانە و بە مفاوەزات و گفتوگۆیەکی نێوان شۆڕشگێڕان و حکومەتی ناوەندی گەیشتوونەتە ئەوەی کە ڕیفراندۆم ئەنجام بدرێ و دوای ئەو ڕیفراندۆمە یەکسەر چونکە نەتەوە یەکگرتوەکان سەرپەرشتی کردووە گەیشتوونەتە سەربەخۆیی بەداخەوە. یعنی ئێمە دوای 26 ساڵ لە حکمڕانی، ئێمە تازە بە تازە، یعنی بە عەقڵیەتی بەرەی کوردستانی کارمان کرد و بە عەقڵیەتی بەرەی کوردستانی مامەڵەمان لەگەڵ ئەم مەسەلەیا کرد. ئێمە پەرلەمانمان هەبوو، بەڵام دەرگای پەرلەمان داخرابوو. ئێمە هەبوو لە ڕێگەی پەرلەمانەوە ئەم کارە بکەین. پێش ئەوەیش کە لە ڕێگەی پەرلەمانەوە ئەو کارە بکەین، ئێمە هەبوو ئامادەکاریەکی تەواومان کردبا بۆ مەسەلەیەکی گرنگی وەکو مەسەلەی سەربەخۆیی. هیچ وڵاتێک نییە بە بێ نەخشە ڕێگا بتوانێ بگاتە سەربەخۆیی. مامۆسا شوان بۆ ڕەخساشت پێ دەبڕم، ئەو ڕیفراندۆمەی کە سبەی بڕیار ئەنجام بدرێت بەبێ نەخشە ڕێگایەوە پێشتر پلانێکی تۆکمەی بۆ دانەنراوە؟ نەخێر، پێشتر ینی هیچ پلانێک دانەنراوە بۆ ڕیفراندۆمە. ئێمە بینین ئابوریمان لە حاڵەتێکایە کە بەڕاستی ناشەفاف، ناتەندروست، حاڵەتی گشتی ئابوریمان بژێوی هاوڵاتیان و بژێوی کارمەندان بەڕاستی لە حاڵەتێکی زۆر نائاساییە. ئێمە لە ڕووی دیبلۆماسیەوە هیچ کارێکمان نەکردووە لە دەرەوە. بە ملیۆنان دۆلار سەرف کراوە بۆ بەحساب کە گوایە کورد لۆبی دروستکا و بتوانێت لە ناوەندەکانی بڕیارە لە ئەمریکا، لە یەکێتی ئەوروپا، لە دەرەوە هیچ نەبێ، ینی لایەنگرمان هەبێ. ئێستا ئێمە بینین ینی تەنانەت ئیمارەتێکی وەکو مۆناکۆش پشتیوانی لە ڕیفراندۆمی هەرێمی کوردستان ناکا. ینی هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە ئێمە لە ڕووی دیبلۆماسیەوە هیچ کارێکمان نەکردووە. ئەمەش حاڵاتی ناوخۆییمانە و کە تۆ دوو ساڵ دەرگای پەرلەمان بە بڕیاری مەکتەبی سیاسی حیزبێک داخرێ و پرس بە پەرلەمان ناکەی، حیزبەکان کۆکەیتەوە لە دەرەوەی پەرلەمانەوە وەکو عەقڵیەتی بەرەی کوردستانی جاران بڕیارە دەی کۆمیسیۆنی دروستەکەی بۆ ڕیفراندۆم. ڕیفراندۆمەکەش ینی بەم شێوەیە ئەکرێ کە ئەی بینین، ینی بەڕاستی ئامادەکاری بۆ نەکراوە. تەنانەت ینی لە ڕووی لۆجیستیەوە ئێستا لە ناوچە جێناکۆکەکان، ینی تەنانەت گلەییەوە کرێت کە زۆرێک لە هاوڵاتیانی ئێمە نەتوانن دەنگ بدەن. شما مەسا شوان، وەکو خۆدا ئاماژەت پێکرد کە ڕیفراندۆمەکە وەکو پێویست ئامادەکاری پێویستی بۆ نەکراوە. ڕیفراندۆمێک بێت کە چارەنووسی گەلێکی 5 تا 6 ملیۆن کەسی پێوە دیاری بکرێت کە پێداویستەکانی بۆ جێبەجێ نەکرابێت تاوەکو ئێستا، ئەگەری هەیە کەم ڕیفراندۆمە سەرکەوتن بەدەست بێنێت؟ لەوانەیە لە ڕووی ئەوەوە کە ئەو دەنگانەی کە ئەخرێتە ناو سندوقەوە بژمێرێ و ینی ئەنجامێکی لێ دەرچێ کە سبەینێ دەر بکەوێت دەنگی بەڵێ چەندە و دەنگی نەخێر چەندە و ئەو ئەنجامەی لێ کەوێتەوە. بەڵام لە ڕووی ئەوەی کە تۆ ینی نەتەوە یەکگرتوەکان سەرپەرشتی ئەم ڕیفراندۆمەی تۆ ناکات،
معناه يوايا اعترافي نيو دولتي تنيا دواي اوش يعني كتو اعترافي نيو دولتي دنبو وهمو ولاتان دواي اوين كركتو ابي كيشكانت لقل بغداد شارة سركي معناه يوايا تو اسبيريتو با زور باشا اسبيريتو با قدرك اوسط صالة كرد يعني لو بازنايا سورته زور باشا ما مصار شوان بس لو كرد كا زوربي ولاتاني جيهان وزلهيزاني جيهان داوان لهرمي كردستان كرد كام پروسه دوا بخن دمي وكو چاو ديري كي سياسي راي برستان ور بگرم هوكاري چي بو كا اولاناني كا برياري انجام داني ريفراندوميان دا پاشگز نبونه و دوائي وي كا تانانت زلهيزاني دنيا اواني كا سيد العالم اواني که جلوی د صلات و سیاستی جهان لجر دستی اوان دا داوان لحرم کرد بلام حرمی کردستان و سرکرداتی اوانی که رابراتی پروسی رفراندوم دکن با چی رای خوان نگواری؟ هیچ تیکی اشاره و هیل پشت اما؟ اما بیو بزنین که اوانی که داوی دواخستنی رفراندومیان کردوه بجدار بون لو ظلمی که لملتی اما کراوه یعنی سایکس پیکو مگر چه برهمی هی ناو انگلیزه کان و فرانسیه کان و بگشتی خوراوی کان برهمی هی ناو اما ابی او کو حقیقت یک بزانین بلام امرو ناشتوانین ببی بریاری نتو یگرتو کان و ببی بریاری کوملگین یو دولتی يعني برياريك بدين ك برياريك نعم مدروس برياريك انجامي نبي برياريك ك لباشي ونمان بابو باشتر بلكو لباشي و برو خرابتر من ببا يعني ابو سركر سياسي كان يعني با با بدراسه كردن يعني ام برياره بدن او لا يعني لا يعني تري شيء ما ابي زور زور چاك او بزانين او فرصتاني كا دست كرد كوتوا كا برياري چار نوسازي تيابدا لو بريارا لو كاتانا كرد برياري زور بيهزاني داوا بو نمونا لا كوروي مليونيا كرد اي توا كا همو سوزي جيهان جولا همو دنيا سوزي جولا بران بربا نتوي ايما بلام بيني من براي كردستاني لا بهسترين سردمي صدام حسين روشتنا وابو قفتو قول اقل رجيمي صدام حسين ويان كرت كسوزي جيهانيا دا بزان بوسر صفر لو كاتا بونمونا سروك فرانسوا ميتيران كدوستي زور نزيكي صدام حسين يجبو لباريس توربو بو لكندال نيزان كسروكي بيمانجي كردية لوي وتاري دابو وتبوي داواكاري ملتي يما داواكاري اوتونومية لی تو رب و تو بی استکاتی او خسینیه ابو تو دوای او بکی کتون و نری ملتی چی او ملت پیوستی به سر بخویی هی تو چون باسی اتونامیه که ایلم کاتا او سر او چی یکی کلا اندامانی انجمنی آسایشی نیو دولتی یعنی لو کاتا کرد ایتوانی دوای سر بخویی بکا لدو هزار و سه که ببی مرج بوی هاو پیمانی امریکاو پیمانی ناتو لو کاتا ایتوانی که دولتی صدام حسین روخابو لو کاتا لجیاتی اوی که بروابو پوست و پارو امتیاز لبغا که بداخوا یعنی زورگ لمسئولینی کرد روشتن بغدا بونه ملیونیر و ملیاردیر اوه چاوی شویر کردم لوی که باسی نتوی بین نکایه لو کاتا ابو سرکردکانی کرد داوای سر بخویی بکن نکوی بگره نو با زور با شما مصر بو ویرانه ایچی وکو بغدا که بغدا هر کاتی بهز بو بی آماده بو تنازل بو کرد که هر کاتی بهز بو بم زمان قصه لگلا کردو که یسته ای که ما مصر شوان دمیو بپرسم که سبی ریفراندومی هرمی کردستان هرچند که گمان هیتا وکو یستا با سر بخویی یا خود وکو کارتی که فشار برامبر با حکومت اتحادی بکرده هندرید سبی امر ریفراندوم انجام دادرید یکمین کردان وکا چاوروان دکرید حکومت عراقی برامبر به هرمی کردوسان هی بید ام کردان وانه دا خویل چی داده بینه توا یعنی پی موه یعنی اوان هر یعنی دم یکا با زمان اقصه کن و یعنی هر با زمانش یعنی راحتون
لو أنا يقصي كمسعود زور راز بك يعني هر شوازي دمو تاوكان قراؤن لبغداء اجنا همان عقلية لبغداء يعني وكال لقال هريمي كردستان اقصاك بلام يما اومن لبير نتيك للايك يعني چندين جار استر كردكاني كردماني كبلين امزای ریفرندومیان کردوه که انجام بدره رایان گیاندوه که شردنی 26 من را گیاندنی سربخویی بید وکو اوی که لکتالونیا بریار دراوه بلکو ایما گفتو گوه کهین با دیالوک کهین لگل بغدا که پیم وایه یعنی بداخوه یعنی پیم وایه که دیاری نکردنی اوی که چون معامله بکری لگل دنجی خالقی کردستانه اوش خوی با خوی نشانه پرسیاری که زور گوره لسر او ریفرندومه دیاره یعنی امن الان اما مفاوضات که این لسر ام انجامکانی ریفرندوم ایتر او انجامانه چون درچه بلان دیاره ولاتانی دنیا و ولاتانی اقلیمی و حکومت بغداد که هرشه کن الان دوای او استما یعنی گفتو گو بکری لگل هرمی کردستان ما بسته که انویه اوان نه انویه انجامی بله ببینن چون که انجامی بله ان بینی ما هر کسی دجایتی انجامی بله بکا لکو ملگینی و دولتی لولاتانی اقلیمی معنی وای دجایتی عملیه چی دیموکراسیه که خلکی کردستان انجامی داوه اوان بویه او مهم گوشاره ان دروس کرد که استفتان نکری که ریفرندوم نکری بوی او انجام در نچه لسر انجامی او انجام گفتو گو بکری چون که او انجام دیاره خلکی کردستان دعوی سر بخویی یکا زور با شما مثلا شوان وکو استا لمب پلی پیم دا دیاره که اردوغان و حسن روحانی لپیوندی که تلفونی دا استا باسن لپرسی ریفرندومی هرمی کردستا و استفتایی هرمی کردستان لعراق کردوا لکه تک دا که دولتانی هرمی ایران و ترکیه و زورک لە دەوڵەتانی زلهێز دژاتی خوان بۆ ئەم پرسە ڕاگەیاندووە هەرێمی کوردستان و حکومەتی هەرێم زیاتر مەبەستم هێزە سیاسیەکانی هەرێمی کوردستانە چۆن دەتوانن لەم پرسەدا لە کاتێکدا جیهان لە بەرامبەر پرسی ریفرەندۆمی هەرێمی کوردستان وەستاوەتەوە بە تایبەت جیرانەکان کە ڕابردوویەکی باشمان لەگەڵیان نیە جیرانەتێکی باشیان لەگەڵ ئێمە نەبووە ئێمە چۆن دەتوانین کە ئەم ریفرەندۆمە بووە بە ئەمری واقع چۆن دەتوانین تیایدا بە سەلامەتی دەربچین یعنی بداخوا استوا او مسئله که تو تپیش او گرجی و آلوزی و خیرانه که تو تپیش او است یعنی وکاله پیش بینی او زور تو با قرص که چون معامل بکری لگل جیران کانه بلام ابی وش بزنن لما وی 26 سالی را بردو هرمی کردستان یعنی تر را دی کی باش دراسه کی باش بو لگل ترکیه لگل ایران و پیوندی کی توکمی عبوری لگل ولاتانه بو و یعنی برجواندی ولاتانه تر را دیشی اجگار باش لحرمی کردستانه پاریز راوه بله و هیچ که تیکیش توکمهی و بهیزی حرمی کردستان زیانی لامری قومی ولاتانه نداوه یعنی من امش یعنی خوی بو خوی بنمایی که زور گرنگه که او دولتانه دولتی گوران و هزاران ساله یعنی خوانی دولت و حضارت و یعنی توانای خویانن لبرو به هرمی کرد اتوانن لگل هرمی کردستانه لریگی گفتوگو و یعنی ام قیرانه چاره سرکنگ لریگی هر شو چون که هرمی کردستان تناند اگر سر بخوش بیت یعنی اخری هرمی کردستان سر بخوش بی بلام یعنی ببیت دولتی که سر بخو بلان بویه مثلا لترکیه حکومتی که فیدرالی هبه لیران اوتونومی هبه یعنی بلا زور سپاس با کردکان لبرو یعنی اما وز یک نمونه یعنی مو کاتم زور که ما وگه با کورتی به ما مصر شوان با کورتی اما البانی نجادکان لکوسوفو یک زمان و یک کلتور و یک دینیان هیا لگل دولتی البانیا بله. هر دوچان دو دولتا لپنای یکا لصدا نود و نو مشترکاتی انها یا بلان نهاتون یعنی ببن با دولتی بون با دو دولت اکری یعنی ام پارچانه کردستانیش
ببنا يعني كوملك دسالاتي سربخو فيدرال اوتونوم يا هر شي وازي كتري دسالات لبرو هرمي كردستان يارمتي در ابي بو عصایشی نتایج اولاتانه پیمای پیمای لذتهای نزیکه با گفتوگو او قیرانه چاره سرکری. زور سپاس با برادر شوان هورامی چاودری سیاسی لاستودوکان من لاشاری سلیمانی و برستان آمده بون. سپاس با آمده بونی برستان.